ئەی ئەو چاوە ژووری گەر تۆی پێ نابینم، هەی باوانم باوانم باوانی دێرینم، یەخودا ئەو چاوە ژووری گەر تۆی پێ نابینم. دەچم سارم هەڵدەگرم، گۆشەی تەنیایی دەگرم، دەستمە هاوایارەکی چۆڵ با لە خەفەتا بمرم، کچێ لە ڕۆژی مەحشەر گۆشەی داوێنت دەگرم، وەرە توومی خوداکە و با لە خەفەتا نەمرم، هەی باوانم باوانم باوانی دێرینم، ڕەبی ئەو چاوە ژربی گەر تۆی پێ نابینم، هەی باوانم باوانم باوانی دێرینم، یەخودای ئەو چاوە ژربی گەر تۆی پێ نابینم. کچی شۆڕ و چاوجوانە، شیرین و نەشمیلانە، گەردن بەرز و گۆنایاڵ، دەڵێی ئاسکی کوێستانە، چاو مژۆڵەی شەوانم هەر وەک تیر و کەوانە، هاواری دڵە ناپرسێ لە تاوی ئەو چاوانە، شێتم دەکا و ناپرسێ لە بەپەندی زەمانە، هەی باوانم باوانم باوانی دێرینم، ڕەبی ئەو چاوە ژربێ گەر تۆی پێ نابینم، هەی باوانم باوانم باوانی دێرینم، یەخودا ئەو چاوە ژربێ گەر تۆی پێ نابینم. چاودا دەگرێ لایەوبانە، ئەو شەبابە نوێرانە، دەمخاتە داوی کوشتنی بە تیری ئەو چاوانە، هاواری دڵ ناپرسێ لە تاوی ئەو چاوانە، شێتم دەکا و ناپرسێ لە مەبەندی زەمانە، هەی باوانم باوانم باوانی دێرینم، ڕەبی ئەو چاوە ژربێ گەر تۆی پێ نابینم، هەی باوانم باوانم باوانی دێرینم، یەخودا ئەو چاوە ژربێ گەر تۆی پێ نابینم. ئاک دەم خۆش، بەخێر بێیتەوە. لە کاتێکی باشا تەواوە کرد، بانگی پیرۆزە. بەڵێ خۆشەویستان، ئەمڕۆ ڕۆژێکە بۆ من زۆر یادگاریە بێ هەڵبەت. ئەمڕۆ لەگەڵ سێ عاسفی دێرینی شاری سلێمانی، سێ کەڵە هونەرمەند، لەگەڵ کاک ڕێبین مەحموو هونەرمەندی خۆشەویست بەرنامەیەکی تایبەتمان ئەمڕۆ داناوە. دیارە کاک بورهان هەموو بەرنامە سوتفەکان زۆر خۆشە. ڕاستە ئەم پیاوە پێشتر ئامادەکاریمان بۆ کردبوو کە بەرنامەی لەگەڵا ئەکەین، بەڵام ئەمڕۆ سوتفەیەکی خۆش بوو. بە کاگاریشەوە هەر سوتفە بوو با بڵێین. داماوە سەعاتێ پێشەوە پێیان وت. یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوم کاک ئاری فەوزی، کاک برایمی قەندیل، کاک کاروان حسین. سێ هاوڕێی خۆشەویستم، سێ عاسفی دێرینی شاری سلێمانی کە. نییە ئەم سێ پیاوەی نەبینیبێ، هەم لە کەناڵەکانی ڕاگەیاندن، هەم لە ئاهەنگی بووک و زاوا، هەم لە لایفا و هەم لە شەوە ئاهەنگ و دانیشتنەکانا. یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوم. کاک ڕێبین مەحموود تۆش زۆر بەخێر بێیت. بەساقم کاک جەلال سپاس. ئەزیەتمان نای سپاست دەکەم. نا چاوەکەمی سپاس. جا کاروان بۆ ئیشێ هاتبوو وابزانم بۆ لای کاک جەزا و ئەوان بە پاڵ کردیانە ژوورەوە کورسیەکیان بۆ دانا و مایکێکیان لێ بەست. هەر ناوی نۆکا خواردن بێنم یەکسەر لەودا پارەکەی لێرێ. زۆر بەخێر بێیت. کاک بورهانی گوڵ و دڵ هەموو تەلەفیزۆن و live و پەیجەکانی بۆ کردوینەتەوە دەست و چاوە خۆش بێت. کاکە ڕێباز ڕێبازەکەی ڕادیۆی میللی گەڕیان هەردوو چاوە ماجەکەم ئەویش ئەرکی مۆنتێری و پەیوەندیەکان و هەمووی گرتۆتە ئەستۆ سپاس بۆ کاک میرشاد تیکتۆکی جەلال گۆڵەی کردۆتەوە ڕێز و خۆشەویستیم هەیە بۆ هەموو هەوادارانی جەلال گۆڵەی لە تیکتۆک دەستی کاک ئامانج خۆش بێ سپاس بۆ کاک ئالان زۆر سپاس بۆ کاک جەزای ساز تۆزێک ترەویش داغڵەکەم بەس ئەبێ لەسەر ئەو هینە ئاوانە دانیشێ خۆ شوێن نییە ماشەڵا. تۆپەکەی لەو ناوەڕاستایە دایەنێی. سپاسی کاک ئەحمەد خۆشناوەتی ئەکەم بەرپرسی هەموو پەیجەکانی میدیا گەڕیان ڕێز و حورمەت و خۆشەویستیم بۆی هەیە کاک ئەحمەد خۆشناوەتی گوڵ. باش کاک برایمی قەندیل بەخێر بێ. خێران دار بی قوربان سپاس. قەندیلمان بۆ شیکەرەوە بزانین لە کوێوە هاتووە کاتی خۆی لەوێ بووی یان. نا شاخەی کڕی بوو. تخوا. وەڵاهی ئەوەی ڕاستی بێ تەبعەن سپاست دەکەم بۆ برای عەزیزم. بانگهێشتکردنمان بۆ ئەم دانیشتنە جوانە. گەورە کردی. هیوادارم هیوادارم گوێگران و بینەرانی خۆشەویستی ڕادیۆکەمان بە دڵیان بێ بتوانین کاتێکی خۆشیان بۆ بڕەخسێنین. سپاس بۆ پرسیارەکە من ئەو پرسیارە زۆر بەرەوڕوومە بێتەوانێ بۆچی ناو برایمی قەندیل جا منیش یەکەم قسە کە جوابیان ئەیەمەوە ئەڵێم وەڵای من خۆم قەندیلم نەدیوە پێم ئەڵێن برایمی قەندیل و بە ئاواتەوەم بیشی بینم ئیشەڵا هەر ناوم لێ هێنا کرۆنا دروست بوو ئەترسم ناوی لێ بنێم ئەم جارە شتی تر دروست بێ خوا ڕەحم. ناوی لێ مەنێ بەقوربان. وەکو چاوشینەکەی من وایە. هەر عەینەن عەینەن کاروان چاوشین بەس چاوی شینە. کاڵە وەڵا. بەهەرحاڵ. ئەوە شینایی تیا نییە. بەڵێ. لە پێشا پیشانگایەکمان هەبوو لە ساڵی 1988 و 89 لە بازاڕی قەفتان تەنیشت ئۆرزیباک. بەڵێ. ئێستا بازاڕێکی گەورە و ماشەڵا زەخمە. بەهەرحاڵ لەوێ دوکانەکەمان ناوی پیشانگای قەندیل بوو. دوایی گروپێکیشمان دروست کرد بە با بڵێین بەڕێوەبردنی کاکە سەباح، سەباحی سەنتور، وەکو سەرپەرشتیاری وەکو مۆسیقی چەندین هاتە لامان و ئەمانەوانێ و گروپەکەمان جار بەجار گەورەترە بوو، گروپێکی ئاهەنگی بوو. لەوانێ فۆلکلۆرمان دروست کرد، تیپی مۆسیقای فۆلکلۆری کورد. دوای ئەوەوانێ لە دوای ئەوە بە چەند ساڵێ ئەو کاتە کاک کەریم خەمزەییمان لەگەڵا بوو، کاک بران محەمەمان لەگەڵا بوو. ڕێزمان بۆیان هەیە. لەگەڵ کاکە ڕزگاری باڵەبان مالەی پێ ئەوترێ. بەڵێ. ئەو گرووپە ناوی تیپی مۆسیقای قەندیل بوو. چەندین هونەرمەندی تریشمان لەگەڵا بوو بەڕاستی ئەوەی کە من لە یادم بێ کاک سمکۆش ماوەیەک هاتە لای ئێمە، سمکۆی ساز. کاکە سمایل ئیبراهیم کە عازف زەڕ بوو لەگەڵ منا. چۆن ئەڵێ کە باشە بۆ لەم هەمووە بەس تۆ قەندیلەکە و پێوە نووسە؟ لەبەرئەوەی هەر هەمووی تیایا بوو چوو بۆ ئەوروپا، تیایا بوو عەمری خوای کرد، تیایا بوو وەکوو کاکە حەمە ڕانی خوا عەفوی کا لەگەڵ مردووی حازری و خۆشەویستان چەندین خۆشەویستی ترمان لەگەڵا بوو لەو گرووپەیا ئەو سەردەمە. ڕاستە. ئیتر زۆربەیان چوون بۆ ئەوروپا، زۆربەیان وازیان هێنا، زۆربەیانەوە بەس من مامەوە وەکوو دووکاندار، بەڵام ناوی تیپەکە خستمە ئەستۆی خۆم. تیپی مۆسیقاکە کە مایەوانێ بریتی بوو لە دوو کەس وامان لێ هاو یان سێ کەس یان دوو کەس کاک کارزان کامیلمان لەگەڵا بوو لەگەڵ کاکە سامان تەها خۆشم سازم عەزفە خۆشەویستی ئەم گروپە مایەوە بە ناوی تیپی مۆسیقای قەندیلەوە تاکو فەترەیەکی زۆر ئیتر کە ئەهاتن ئەیانوت نەیانوت تیپی مۆسیقای قەندیل کو ئەیان کوا برایمی قەندیل وام لێ هاو ئیستا پیشانگاکەشم ئێستاش هەر پیشانگای قەندیلە. یاخوا سەرکەوتوو بی زۆر بەخێر بێی سەر هەردوو چاوم کاک ئەمین ئێستا ئێمە لای تۆش. کاک کاروان حسین زۆر بەخێر بێی. هەڵبەت ئەمڕۆ کاک کاروان و کاک برایم و کاک ئاری زۆرترین بەسەرهات و شتی خۆشیان لایە. ئاری فەوزیش ئەتوانێ ئەمڕۆ حەقی خۆی بکاتەوە یانی بەڕاستی هەم لە من و لە تۆ و لەو برادەرەی تریش لە کاک کاروان ها چۆن سوور بۆتەوە. کاکە چی ئەڵێی بیڵێ ئەمڕۆ تۆ من بۆیە تۆم بانگ کردووە لەبەرئەوەی حەقی خۆ بکەیتەوە. حەزەکات لەسەر خۆم چی ئەڵێی بیڵێ حوڕی تۆ برا گەورەی. کارە گیان زۆر بەخێر بێی. زۆر سپاس چاوەکانی ڕێزم هەیە بۆ برادەرانیش برادەرانیش بەخێر بن ڕێز و سڵاوم هەیە بۆ بینەران و بیسەرانی ڕادیۆکەشتان نازانم من هەر. بێم بە مەنتیقە یەکسەر داخل مەکەن کێش مەکەن بۆ ناوە بێ ئاگام لە هیچ شتێک بێ. ئاخر خۆشەویستی بەخوا. سپاس خۆتان خۆشەویست. تۆ کەسێکی بەڕێز و ئەزیز و خۆشەویستی وەکو ئەم پیاوانە یاخوا بەخێر بێی ئێستا ئەچینە لای مەوزوع و بەسەرهاتە خۆشەکان. کاک ڕێبین بمانبوورە ئەمەوێ تەوزیعێکی ئەو گۆرانیەم بۆ بەی. وەڵا سەرەتا زۆر سپاست دەکەم کاک جەلال بۆ ئەم بەرنامە و لەگەڵ ئەم هاوڕێ دیرینانەم یاخوا بەخێر. بە ساقەی تۆ بم کاک گوران چاویان ماچەکەم بە عام گشت ڕادوی گەڕیان. ئەم گۆرانیە ساڵی 2002 لەگەڵ هاوڕێی خۆشەویستم و عەزف عەزفی بەتوانای شاری سلێمانی کاک کارزان کامیل ئەم ئیشەمان کرد. هەردوو چاوی لێ بوو. ئیتر بردمانە کەناڵی کورسات و کەناڵی کورسات کلیپەکەی بۆ کردین و زۆر سپاسی کەناڵی کورساتیش ئەکەم لێرەوە چایان ماچەکەم. دەستت خۆش بێ. بەساقەوم ئەم مادەی خۆی فۆلکلۆرە. فۆلکلۆرە بەڵێ. ئا بەس ئیتر نەمزانی بوو هونەرمەندی گەورە مامۆستا حەمەی ماملێ وتوێتی. هەتا دوایی کاک چالاکی کوڕیم بینیوە مانەوە تی وەڵا ئەو گۆرانیە باوکمەوە مانەوە تم وەڵی من داوای لێبوردن ئەکەم ئەگینا لە تێکسەکەیان ناوی ئەویشمە وت. ئا. خۆی گۆرانیەکانی مامۆستا حەسەن و مامۆستا محەمەدی ماملێ و ئەوانە کە ئەیڵێن ئیتر لە مۆرتی خۆیان دەرەچێ مڵکی هەموو کەسێکە چونکە ئەونە جوانیان وتووە وەڵا ڕاست ئەونە با بڵێین چاکە لە ناو وەڵا برا یەکسەر ڕاست. چۆن ئەڵێی ڕۆحیەت جیل بە جیل هەر گوێیان لێ ئەگرێتەوە ئیتر تەواو ئەبێ بە مڵکی گشتی من شەوێ بە کاک چیام بووم کاک چیای ماملێ وتی جەلال ئەم تەوزیعە چۆنە ئی تۆ لە خۆ وتم باشە وەرە کاکە تۆ وتم چەند شەوە ئاهەنگ ئەکرێ لە سنووری سلێمانیە بە هەر سنووری سلێمانی بڵێ یەعنی خۆ ئیلا بێ کە مامۆستا حەسەن و مامۆستا ماملی تیا ئەوە گومانی تیا نیە. ئەی تۆ ئەکرێ موباخێ بە تفەنگەکەوە بچی بڵێی مەیڵێ ئێ تازە تەواو مڵکی گشتیە مەجالی تیا نیە ڕێزمان بۆ ئەو دووکەڵە مامۆستایە هەیە. کاک ئاری تۆ و کاک برایم کە شانتان ناوە بە شانی یەکەوە پێویست ناکا هەم لە قەدیمەوە هاوڕێیەکی با بڵێین وەکو دوکانیش هەر دراوسێ. هەم دراوسێ دوکانیشن. وە هەم دەرچوونتان زۆرە بەیەکەوە بەس ئیتر نازانم کاک برایم تا ئێستا هیچی بە تۆ نەوتووە ئەگەر ئەمڕۆ ئەو قوڕبەسەرەکەی بە تەڵەکەوە ئەمەیان جیایە چیتان هەیە بەیەکەوە شتێکی ئاوا تۆز سەرنجی هەردووکتانی ڕاکێشان بێت؟ سەرەتا دەستخۆشیکردنی ئەم بەرنامەی لێکەم سڵاو و سپاس ڕێزم دەکەم. بۆ بینەران و بیستەرانی ڕادیۆی گەڕیان زۆر خۆشحاڵم من ئیمڕۆ کاکە هجومەکەم کاک برایم پەنارتی لێیە ئەو فاوڵەکە لێیە. جا خۆ لەم بەینایە هەر وتی ها. ئەی من کاکە. تۆ قەی ناگۆڕی بە. تۆ لەو شەڕایانی بابە ئەمە نا ئەمە شەڕی من نییە برا ئەمە شەڕی. وەڵا برا ڕێبین گیان تۆی تیا نی ئەگەر خۆ هەڵەقورتێنی ئاسایی. نا وەڵا برا من هەر بیدایەتیش وتم وتم بەس تۆ ئەم شەڕە بە من نەخۆتێنی برایم. ناکرێ برا. جا کاک برایم چەپەشە ئەوەی کە چاپی بێ زۆر موشکیلەیە لەو ئینە لێ بە. بەس بە عەمری ویرایی خوا بە عەمری ویرایی خوا لە عەزفی ئۆرگا ئەتیادی ڕاستە وا خۆم فێر کردووە موهیم نییە. ئیشێکی باشە کردووە. ئەرە وەڵا تۆش وەکو برام وایە. ناکرێ یانی تۆ بە عەکسەوە لەم دیوەوە عەزف بکەی. ناتانم ناتانم نا. باش چیتان هەیە لەگەڵ کاک برایم شتێکی خۆش بێ. لەگەڵ کاکە برایم وەڵاهی چیمان نییە. جا کوا ئەمە بگێڕینەوە. تۆزێ کوالێتی بێ بۆ تەلەفیزۆن ببێ. داوای لێبوردن ئەکەم لامان لامان نییە. یانی ڕێباز هیچی 10 80 نییە. نەوەڵا شتێکی ڕێباز دەگێڕمەوە ڕێباز تازە هاتووە لای ئێمە ئەو کاتە خۆ برا بچووکێک هاوکاری ئەکردین. سبحان اللە ئەم ڕێبازە کە هەو بدایە زۆری هەمان ئێستا بەس تۆزە جدی بووە زۆر باش بوو ئێستا باش. سبحان اللە هەموو جارێک کە ئەچین بۆ حەفلە ئەم کوڕە بەشێکی بیرچووە ئیتر جارێ مایکی بیرەچوو جارێ بۆکسی بیرەچوو جارێ میکسەری بیرەچوو. ئاخر شت قەوسێک بۆ من دوێنێ ئێوارە دوێنێ عەسر هاو لاپتۆپێکی لە دوکانەکەی من داتی ئا ئێستا ئێمەوە ئێستاش نەهاتۆتەوە ئەوە دوو ڕۆژە ئەوە دوو ڕۆژە من حەقم نییە بەسەرەوانێ هاتۆتە دوکانە وتی ها ئێستا ئێمەوە بۆی. ئێ کاک ئاری. جا لە کوێ شا بیرەکەوتەوە کە شتی بیر چووە ئیتر لە دوکان دەچوین ئەگەر لای ئاسای یا گەنە شەخسە لە شەخسەکی جارێ بیرەکەوتەوە ئەزانی کاک ئاری مایکم نەهێناوە ئەزانی میکسەرم نەهێناوە لێ بگەڕێیتەوە ئەرێ تۆ کاکە تۆ تۆ بۆ من گێچەکەی فول دەبی ئێستا وا پێکەنێ بەخوا لەو کاتەیە بیبین کە گێچەکە ئاوای لێها من و کاک بورهانی لەگەڵا بووین خوا ئاگای لێیە جارێکیان لە ماتۆڕێکیا کابرا وتی بووە کەوتی بە هەوەس لە ماتۆڕەکەت داوە زەلامەکە و کەستووە وتی بە هەوەس وتمان کاکە گیان لاشە با کێشە هەڵنەیات بەخوا دابەزێ بۆت جا ئاری ئەوەی خۆشە یەک دەقەشە هەر ئەو دەقەیە یانی ئەو دەقەیە هیچ مەڵێ ئیتر تەواو یەک کێشەی نییە دوای دوای یەک دەقە دوو دەقەیەک ئاوا سەیرێک دەکات و ئیتر نەیکەیتەوە بڵێم باشە بەسەر چاو. جامەکەی. پەنجەرەکەی دوکانەوە کاروان ئەو ڕۆژە منیش ئاگام لێ بوو هەر ئاوای لێ کرد و منیش هەر وایە کرد دەمەک ڕولاسی. ئەگەرچی کاک جان من چوارچێوەی دوکانەکەم شوشەیە حەوزی ماسیە. هەرچی وای لێ وازانە حەوزی ماسیم وتم با بەخۆم ماسی نیم وام لێ یاخوا بەخێر بێن زۆر خۆشحاڵم کاروان گیان گیانمان. ئیترەوە تا ئاری فەوزی ئەڵێ فاوڵ لێ. فاوڵ لێ. تۆپەکە نادێ. نا تەواو لای توێ لای توێ لای توێ. حەکەمەکە منم. چی بووە بجار بۆ نادێ؟ وەڵڵا ئیتر. خۆمان خۆمان بەسەر هاتین. هەموو ژیانمان هەر خۆ مکەسەرات و هینین. بەس تۆی شتێکی خۆشمان بۆیم بکە و با چمە لای گۆرانیەکی لای کاک ڕێبین. ئەو پیاوە باش. لە عید میلادی برادەرێکا یەک پارووی دروست کردووە بە گەڵایەکی کاهوو. هەر ئەمری یاپراخی چی و شتی چیەوە تا ڕەسمەکەم پێ یە لە موبایلەکە جا من زۆر زۆر ئەرشیفم لایە هینی هەموو برادەران نەک هەر ئەم برادەرانەی کە ئێستا لێرەن بە خۆشتەوە بە کاکە کاروانەوە کاکە بورهان و بە زۆربەی دۆست کاکە ڕەزا چاوڕەش کاکە ئاسۆ ماوەتی ئاکۆ ماوەتی هەرچی دۆست و خۆشەویستانە ئەرشیفم لایە چوار ئەلبومە. ئنجا یەکێک لەوانە کە ڕەسمیم گرت و ئەو لەفەی دروست کرد ئا لە لامە لە موبایلەکە و نەڵێی وانیە. ئەوە لە چیەوە هاو ئا. کاکە جان عید میلادی برادەرێکمان بوو. هەموومان دەعوەت بووین. چی بینیبوو لە مەسەلەن social media یا بەڵام ئەو دروستی شتانە کردبوو. تۆزێ بۆ کچانە بوو کە بۆ ئەوە بوو. بەڵێ. ئەجا کێکەکەیان بۆ هێنا بە ڕەقس و شتە و بۆ چۆن ئەڵی بۆ فەیسی ئەو نابوو ئەو شتە هەمووشی هەدیە کچانە و شتی وردیلەی بۆ هێنا منیش دڵم لە خۆم داما وتم هەدیەم بۆ نێنا وەڵا وەڵا برادەری ئەوم چیم کرد وتم ئێستا جوانترین هەدیە بۆ دروست دەکەم وتی ئەوەی بەدەستی تۆ بێ جوانە. منیش زانیم شتی قۆڕەکە. قاشکاهوم هەڵگر پاقلەم تێکرد نۆکم تێکرد حومسم تێکرد ئیتر چی لەو ناوەیا بوو زەردەچەوە وردە بڕغوو هەرچیەک بۆم لول کرد و وای زانیم خۆ شتێکی زۆر خۆشە دەمەکەی دەمەکەی دەمی کردەوەی زۆر جوان نیوەی دەمی بۆ نوقان وای زانیم خۆ شتێکی زۆر ناسکە بابەتی ئەم مینانەی کە بە نۆتە لاو شتەکەی خواردی لە نیوەی 2000 بیبەرە تونەکە بوو بیبەرە تونەکە یەک بیبەرە یەک بیبەری تونی تیا بوو ڕێک بوو بە گریسۆ شەرخلیا بە زەیتون و بە هەموو شتەکان. یاخوا سەرکەوتوو دەستت خۆش بێ وەڵا ئەها سەیری باجی ئەوەیە کە تۆ وانیت خۆت وا لێ یەکەی ئەوە ئەزانم من لە تۆ تێگەم دەستت خۆش بێ وەڵا شای هەدێ کاک ڕێباز یادگاری ئەڵێ یادگاریەکم هەیە ئادەی بابێ. بادینی مەڵکەنی بادینی مەڵکەنی چەپڵێ وەڵڵاهی چەپڵێ بۆ ڕێباز ئافەرم ڕێباز ئافەرم ئەو کاروان مۆسیقاکەی لێیاوە دەستی خۆش بێ ئەوە شتێکی کۆنی کاک ئالان ڕەفیقە دەستی خۆش بێ جا ئەوە بە جدی یادگاریە بەخوا نازانم بە تەئکید کامیان باش خۆی ڕازەکا کاروان لەوێ ئەوەی ئەڵێ ئەها های های ئەوە سۆڵۆی لێ نەیاوە ئەم داماوە هەر ئەڵێ پاسێ لە دواوە نەفەر سەری دەرێنەوە باش لۆرێکە با لۆریەکە خەینە دوای مادەیەکی کاک ڕێبین دوای ئەوە جارە پارکی کە خۆشەویستان هەچینە لای گۆرانیەکی کاک ڕێبین مەحمود و ڕاستەوخۆ لە خزمەتان نابین بۆمان share کەن ئەمڕۆ دڵتان خۆشەکەین بەڕاستی سێ هونەر عازف سایزەر بەخۆمەوە چوار یەک گۆرانی بێژی داماویشمان لە بەینایە. ئەلۆ ئەلۆ ئەلۆ. ساقی لە باودا وەستا دێرەنگە باودا دەرمانە بۆ دڵای تەنگە. ساقی لە باودا وەسە دێرەنگا باودا دەرمانە و بۆ دڵای تەنگا تێکا بۆم تێکا و سەر لێوی پیاڵە زمانم لەنگا و ژیانم تاڵە تێکا بۆم تێکا و سەر لێوی پیاڵە زمانم لەنگا و ژیانم تاڵە. چێژی مەی ناوچی سەر لێوی گرتم هەناسەم بۆچی وجودی بردم چێژی مەی ناوچی سەر لێوی گرتم هەناسەم بۆچی وجودی بردم دووریت بە چاور گیانی شێواندم گڕی هەناسە و سینەی برژاندم دووریت بە چاورێ گیانی شێواندم گڕی هەناسە و سینەی برژاندم ساقی لە باودا وەستا دێرەوەنگا باوتا دەرمانە و بۆ دڵای تاوەنگا ساقی لە باودا وەستا دێرەوەنگا باوتا دەرمانە و بۆ دڵای تاوەنگا تێکا بۆم تێکا سەر لێوی پیاڵە زمانم لەنگە ژیانم تاڵە تێکا بۆم تێکا سەر لێوی پیاڵە زمانم لەنگە ژیانم تاڵە. ساقی دڵی من بۆرجماوسیا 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 ساقی دڵی من بۆرجماوسیا سەرخۆشم بە مەی بێنداوسیا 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 خۆ پیر و کۆنم بەڵام دڵم مەرتازەیە ئەمان ئازیز ئەمان ئازیز ئەو چاوە شین و جوانە کەم دنیای فێراوانە کەوتۆتە نێو کێژاوی دەبێ دەرباز بم گیانە ئەو چاوە شین و جوانە کەم دنیای فێراوانە کەوتۆتە نێو گێژاوی دەبێ دەرباز بم گیانە خوداوە خودا ڕەحمێ بکە بە حاڵم خودا خودا هەتاکو کەی بمناڵم خودا خودا ڕەحمێ بکە بە حاڵم خودا خودا هەتاکو کەی بناڵم. ئەک دەس و دەمت خۆش بەخێر بێیتەوە کاک ئاری دەستت خۆش بێ یاخوا. کاک ئاری دەست خۆش. زۆر بێ عەیب بوو ئەمەش وابزانم یەکێ بوو لەو گۆرانیە خۆشانەی مامۆستا جەلال سەعید. بەڕاستی عەشقی ئەو کەڵە هونەرمەندەم بەڕاستی. دەمت خۆش بێ دەستت خۆش بێ زۆر بێ عەیب بوو. ئەگەر کەم و کورتیەکیش هەیە داوای لێبوردن ئەکەم. وەڵا دەستت خۆش بێ ئیتر گۆرانی هەر وا ئەوترێتەوە خۆ. دەستت خۆش بێ و بە هیوای شتی زیاتر و سەرکەوتن ئیشاڵڵا. با بچینە لای ئەو لۆریە لە پارکایە. ئیشێکی پێ بکەن. ئادەی باوکم. با باترەکەی نەمرێ. کارە گیان مەسەلەی ئەو لۆریە چی بوو؟ وای مەسەلەی ئەو لۆریە کاک ئالان بەزمەکەی نایەوە تەبعەن ڕێزم هەیە بۆی هەدارم لێمان عازز نەبێ کەم شتە ئەگێڕینەوە. نا نا با ئالان دڵی گەورەیە کێشەی نییە. ئازام تۆزێ لەو. بەزمی لۆریەشان ئێستا لێرە گۆرانیەکەیان کاک ئالان کەوتبوو هەوای خۆیەوە شاباشی بووە هات و ئیتر هەر ناوی فڵانی و فیساری ئەخوێنەوە و منیش ئەمویست سۆڵۆێ لێ مەجالی منی نایە وتم کاکە با ئیسراحەتێ شتێکی پێ بەم گوناحە چاکم لە ڕێباز داگر وتم لەو جانتایە کە شاباشەکەی تیایە شتێ پارەت دەرکە و لێی بنووسە فڵان کەس ڕێز و سڵاوی بۆ دێ ئەڵێ لۆریەک ڕێگەی گرتووە بەشکم لای بە. جارێ نا دوار ناسیان نا خوێنیەوە ئەتی ڕێز و سڵامانێ بۆ فڵان کەس لۆری ژمارە ئەوەنە ڕێگەی گرتووە دوای ئاکە کاغەزەکەی فڕێ عیب ناکەنەوە لۆری چێگا لەم ناوە لۆری ئەسڵی نییە شەحنەکان ناڵێنێتی. ئەوە لەسەر قسەی کاک کاروان منیش یادگاریەکم هەیە لەگەڵ عادل غەریبە باش. ئەوە ئێستا ئەوەم کەوتەوە بیر لێرەوە ڕێز و سڵاوم بۆ هەیە. ڕێزمان بۆ هەیە. حەفلەیەکەمان هەبوو لە باخی بەختیاری بەڵێ. کاک جەزا قڕگەی خوا عەفوی کا لێرەوە. خوا لێی خۆش بێ. ئەویش لەو بەرەوە بوو. باشە حەفلەکەی ئێمە جەلال قەڵەباڵغ نەبوو. باشە چۆڵ بوو، باش. چۆڵ بوو باشە حەفلەکەی کاک جەزاش زۆر قەڵەباڵغ بوو. بەڵێ. لە نیوەی حەفلەکەی قاعەکەیان وابزانم ئەگەر هەڵەم نەکردبێ 660 660 بوو سووتا نازانم چی لێ هاو ئێمەش قاعێکی پێ عادۆمانە کاک جەزا هاو بە ڕەحمەت بوتی کاک عادل ئەو ئیقاعە مەیتە بەکرێ خۆی ئەو حەفلەکەتان هەر چۆڵە بوو بە ئیقاعی شەقەکەیش ناکەن وتی چۆن مەیتەوە مانا وتی وەڵا 25 دینار دەیەمێ هەر عادل ئاوای کرد و فیشۆشتەکەی لە کردەوە یایە باشە ئەو چوو بۆیەوە جا ئەگەر یادتان بێ کاک جەزا قرگەی مایکەکەی کرد ئەبێ بەڵێ بەڵێ دایمە دەوێ بوو. بەڵام مایکەی کرد بوو بێرە ئەوەی کە چووە بۆ لایەوە پێوەی کرد و ئیشی کردووە ما ئێمەش بە ئیقاعێکی چی شەرقی باش. برای زاوا ها وتی ئەرێ کاکە عەزێت نەبێت تۆزێ لەمەو پێش ئەو کەبەرانەی ئێوەی بم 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 ئێستا هیچ ناکا ئەومانە بۆ وای لێ هاو ئەوە چی بوو ئەو کابرایە بردی عادل وتی ئۆ وەڵای ڕاستەکەی ئەو حاسبی بازاری دۆلارەکە بوو هات بۆ بۆی لای ئێمە ببوو بۆی ناگەڕێ. وتی حاسبی بازاری دۆلارەکە بوو لای ئێمە بوو. خۆشەویستیمان هەیە بۆ کاک عادل بەداخەوە وەڵای من نەمزانی ئەمڕۆ ئاوایە گینا عادلیشم هێنا یەکجاری تر پێڕەکە بە تەواوەتی تەقی بەس ئیشەڵا هەر بە تەمام ئەم وەرزەمان تەواو کرد هەموو عاسفە دێرینەکان هەر هەمووتان کۆکەمەوە ئیشەڵا بەرنامەیەکی تایبەت دەکەین باش با بچینەوە لای کاک برایمی قەندیل نازانم ئەمڕۆ هەڕەشەیان لێ کردووی یا لە پاڵیای لێی ئەترسی تێ ناگەم. ئەمە هەر مەحەبەتێک هەیە لە بەینمانا زوو زوو. بەخوا ئەم مەحەبەتەی ئەمڕۆ لەوەیان تێ ناگەم من. نا من لە لەواچێ لە لە دوکان بە یەکتریتان وتبێ هیچم ناکەن. نەوەڵا ئاگام لێ نەبوو کە کاک. بەخوا نەیزانی هیچ هیچیان نەیانەزانی. ئەخۆ منیش خۆشم نەمزانیوە تێگەی ئا خۆشم مفاجئە هاتم بەخوای گەورە خۆشم نەمزانی. باش کاکە گیان تۆ لە کاگاری گەڕێ لەگەڵ ئەم پیاوەیە چیتان هەیە شتی خۆش؟ کاکە کاروان وەڵایی شت شتی خۆش زۆر زۆرە بەس بە ئاخر شت باس کەم ئاساییە. زۆریش. وەڵایی شەوێکیان زۆر درەنگ گەڕاینەوانێ لە دانیشتنێکی خۆشی ناو خۆمان هەیە دانیشتنەکانمان زۆر زۆر یەعنی چەند کەسێکین کە کۆبینەوانێ ناوی کەسایەتیەکان ناهێنم بەڵام ئیتر یەکێ لەوانە کاک ئاری ئەتوانم وایان بڵێم چونکە زۆر نزیکە لێموانێ لە دانیشتنەکەشا. بەڵێ. وەلحاسڵ کاک کاروان بەر من کەوت سەیارەی نەهێنابوو وتیان بیگەیەنەرەوە وتم بۆ نا. کاک کاروان جەوەکەی ئەونە خۆش بوو. باش. ئێ سەعاتیش سەعات سێیە کاکە ئەمانەوێ بیبەینەوە بۆ ماڵێ. ئەموو کاکە کۆڵانەکەتانم لێ تێکچووە پیاوی چا بە پێم بڵێ. تەبعەن لەو شوێنەوە کە هاتووینە تاکوو ناو سلێمانی پێم وتووە بیززەبت ماڵەکەتانم بیر نەماوە. ئەم هەرێ تۆ بڕۆ بمبەرەوە بۆ ماڵەوە پێ دەڵێم لە کوێیە. ئێ کاکە نابێ پێم بڵێی شوێنەکە. جا کە بردمیتەوە ئەوەی بۆ چییە؟ باوەڕە بێ وابزانم سێ بۆ چوار جار بە بەر دەرگاکەیان ڕۆیشتووم. سێ جار بۆ چوار جار بە بەر دەمی دەرگاکەیان ڕۆیشتووم پێی نەوتمەوە ماڵەکەمانە. دوای لەسەر سوچەکەی خوارەوە. بەیانی کەم هاتبوە دەرەوە نەعەبوو. وابزانم لەم ناوە بوو. وابزانم لەم ناوە. وابزانم. بۆیان کردبوو لەو کاتەیا. ئەوە وەکو برادەرێکی ترمان یانی هەر بە جدی ئەمەنەی تەقەیا بوو لە درگای ماڵەکەی وتیویان کابرا وتی وەڵی چوار جار بۆیاخەکەیم گۆڕیوە بیکە بە خاتکاتی کردبی بە زیرەی بە شەوانی وەکو پسپۆڕ لێیە ئەم هەر تەقەی لەوایە ئاخریەکەی گۆڕیانەوە ماڵەکە وتی کاکە تۆرە ئەم دیم نەچمە وتی بەس بەو مەرجەی لێی نەیتەوە لە دوای دوانزە. ئەرە وەڵا. بەخوا ئەو حەلی نەبوو یانی داماوە ئەمەنەی هێنا و برد نەیخوارد وتی کاکە ماڵەکانیان هەردووکیان عەینی یەک بوو دەبەدە بوو وتی تۆ وەرە ئەو دیو هەردووکشمان تازە تەعمیرمان کردووە من یەمە ئەو دیوە ئێستا شکور باشە یەکسەر ئەچێتەوە دەنگ ماڵی خۆیان لێیە. نا نا هەر بە جدی گۆڕیبیانەوە جەلال. بڕوام پێ بکە دوایی پێشتان ئەڵێم کێ بوو هەمووتان ئەیناسن باش. کاک ڕێبین با حەقی تۆیش نەخۆین بەڕاستی. باش. کاک ڕێبین مەحموو بە شتێکی تر لای ئێمە ناسراوە ئەمە چونکە سەنعاتەکە دەڵێین. باش. ڕێبینی تەنەکەچی. تەواوە. باش تەنەکەچی چیت تۆ؟ وەڵاهی کاک جەلال من تەنەکەچی تەنکی سەربانم. ئەی ئافەرین. یەعنی نییە ئیشی بە تۆ نەبێ وە مەجالی تیا نییە. ئەوە گومانی نییە. لە کوێیە؟ وەڵایی کاک جەلال ئێستا کەوتوینەتە هوانە زوو لای مەحکەمە بووین. بەڵێ بابە بەس ئێستا لای هوانە. بەڵێ. یاخوا لەشە ساغ بێ یەعنی تۆ هونەرە نەکردوە بە پیشە بەڕاستی. ئەگەر هونەرم کردایە بە پیشە خۆی زۆر خۆشە هونەر بکەی بە پیشە بەڕاستی کارێکی زۆر گەورەیە باشە بەس ئەگەر تۆزێک لیو گازندەشە بێ ئەمە حەقی خۆمانە بێڵین. ئاخر پیشەکەی من تۆ لە من تێنەگەیشتی ژیانت لەسەر هونەر نییە بە هیچ شێوەیەک. نا نا ژیانم لەسەر هونەر نییە. ئەوە ئەڵێم. نا هەر لەگەڵ کاک برایم و کاک گاری و کاک کاروانیش یانی من بەیانیانیش هەر لە دوکانی خۆمان ئیشمە کرد دوانیوەڕۆان لەگەڵ کاک برایم و وانە ئیترە چووم بۆ حەفلە. گۆرانی وتنی من حەزە هیوایەتە تێگەین باشترین ویژەکەی. حەز و هیوایەتە ئەگین وەکو تر نەوەڵا نەمکردوە بە مهنەیە. تەکیەکانە پلێتەکەی ئەسڵە کاک ڕێبین. لەسەر ئەو قسەی تۆ. گێچەکەی گێچەکەی. نا سەیری کە ئێستا مەسەن خەڵک هەیە برادەر هەیە تەلەفونەکە خەڵکێکی بەڕانیەتە بەر دوکانەکە ئەڵێ تەنکیەکم بەرێ و ژەنگ نەکا وەڵای کاک جەلال نییە ژەنگ نەکا یعنی حورمەتم هەیە. یعنی هەر ئەو موادە هەرەی کە. ئەری کا بەس ئیتر مەسەلەن موادێک خراپترە و موادێک کوالێتی باشترە ئەمانە تێگەی. کابرا مەسەلەن یا هەڵێ هەر ژەنگ نەکا وەڵای شتی وایە. مەگەر بە چەرم بووی. باش کێیە؟ بەقوەتە. جا مەسەلەن کابرایەک لەم ڕۆژانە هاتبوو ئەی وەڵای وتوانە تا 20 ساڵ ژەنگ ناکا ومان وتم وەڵای من ئەوەتە خۆم 22 ساڵ 23 ساڵە ئەوە ئیشمە من تەنکەکەی ماڵی خۆم ژەنگەکە یعنی ماقول لە تەنکەکەی ماڵی خۆم جا ژەنگە ئەگەر شتێک هەبێ بۆ خۆی چۆن نایکا ئەخوا نییە یانی مەجالی تیا نییە خوا لەشت وەڵای ساغ بێت. حورمەتم هەیە بۆ ئەوانەی کە وەکو من مهینەکەیان ئەو ئیشەی ئەومانە بەس بەڕاستی یعنی هەمووی ژەنگەکە کاک. باش وەڵاهی خۆی کاک ڕێبین یەک شتی تریش هەیە ڕاست دەکەی خۆی موادەکە فەرقەکە بڕوا و قەناعەتم پێ بکە ئاوەکەی ئێمەیش ئاو نیە. تێزابە. بڕوا ئەکەی یەعنی کە بەر کەیەتەوە لە ئەوەڵا بەریەرەوە جوان بەس شتێکە گەرای ماسی تیا نیە گینا یەک پارچە قوڕەوە پێویست ناکا. بەخوا مەزەی کێ. ئەوە با نەبێ بە ڕیکلام بۆ ئیشەکەی خۆمان تخوا کاک جەلال. باش. تەبعەن ئێمە کاکێکی لێین ئێسا جاران مەسەلەن کاکێکی ئینجمان لێیە یا سێ ڕۆکمان لێیە بچووک بوو عەیب نەبێ من ئێستا کاکێکی دوو ئینج ئێمە نەیلێین باشە. قەناعەتم پێ بکە یانی ئەچینە تەنکیەکانمان بۆیە نە بەر دەمی ماڵەوە یا ئەمە ئەچینە ماڵەکەی سەیریەکەین یا حسابێ مەسەلەن برادەرێکە شتێکە بە دوو ساڵ ئەو تەنکی پاک نەکردێتەوە بە سێ ساڵ ئەژڵێ چی کات پێشەوەی تەنکیەکە کاکێکی پاکردنەوەی هەبێ بە قوربانە باشە خوا منیش ئەی یانی کاکێکی پاکردنەوە تۆ مەسەلەن بە منی ئەکەی وەڵی زۆر سەیرانی ئەی تۆ بۆ ناچی مەسەن قفلێکی لێ بێت و ئاوایەکی لێ بکەی سێمان کەڕەتێ هەر وەرز گۆڕین وەرز گۆڕین چوار جارەکە. کاکە دە ساڵ لەمەو پێش بۆی دروست کردوومە و شتەی بۆ دانەناوە ئێستا ئەبێ بێت داینێ. ئەی ئافەر وەڵا ئیشت بۆ خۆ دۆزیەوە ڕێبین نا خۆ من ئیشێ باشە نەکرد. بەس یەک کێشەشی هەیە لە مەوعیدە تۆزێ خیلافی هەیە. ئەم ئا. ئەی من بۆ برا. مەوعیدی ئیشم مەوعیدی ئیشم ئا. نا نا ئاری بەخۆ من و تۆ کەی ئیشمان کاک هەبوو گوران بانکە. کاک گوران شایەتم هەیە کاکە شایەتم هەیە. باوەرەکە. تەکیەکە چۆن چۆنی بۆ دروست کردی؟ بە چەند وەخت بێ دروست کردی موعید؟ ئەمجارە زۆر مەسوول ئەی سنوقەکە ئەی سنوقەکە ساڵێکی پێ چوو. کاکە ئەوە ئەوە هەر هاتۆ سەیری کە کاک گوران کاک گوران تەبعەن هەر مقەڵیم کرد بۆ خۆم باشە جەلال باش مقەڵی جوان مەکرد بۆ خۆم مەسەلەن ئاوا ئەنوشتایە و ئاوای لێ هاو ئەبوو بە جانتایەک باشە باش. کە دامەنا لە سەیران برادەرێکی خۆ داسایی مەسەن خزمێکم پورزایەکم کەسێکم ئەو مقەڵێ مەیتێ. لە ڕوا دامام ئەموو بۆ تۆ. ئەخر دەوەش ئیستغلال کردنە. دا ئەوە مەیتێ کاکە پارەکەی تێمەوە ئەوە ئەشی زانی لە بازاڕ هەیە حورمەتم هەیە ئیتر هەرچیەکم دروست کرد وای لێ هاوم چوم یەک مەقەڵیم بۆ بۆ خۆم دروست کرد هەموو قاچەکانیم خوار لێیە تێکی باش. هەمووی ئاوا ئەوە جوانە ئەوە جوانە ئەوەیان بۆ من سوێن بە ئەڵڵا ئەوە سێ دانە ساڵە چوار دانە ساڵە زەلام داوای لێ نەکردم کە ئەڵێم مەقەڵەکەم ئەڵێ ماوەی خۆم ناوێ ناشرینە ئەی ئافەرم. ئەڵێم ئەها ئەوەی خۆم. لەشت ساغ بێ یاخوا. بەقوربانت بم. کاروان حسین من شتێکیان پێ وتوم بەس پێو ناڵێم لەبەرەوەی بە کەڵک نایە بە کەڵکی گێڕانەوەی سەر تەلەفیزیۆن ئاخر دە بۆی نابێت کەناڵەکەی ئێمە بە دەردی کابراڵێ خوانەی بڕێسە پڕ هەر پێ دەڵێم پڕ بینەرە ئەم شەویش کاتژمێر نۆ ئەم بەرنمەیە لە میکس میدیا 22 کاژمێر نۆ وایە کاک ڕێباز؟ ئه کەناڵی 22 لە میکس میدیا پەخش ئەکرێتەوە و لە خزمەتتان ئەبین ئیشەڵا بە هیوای ئەوەی ئەمڕۆ بزەیەک و خەندەیە بخەینە سەر لێوەکانتان. من سپاسی ئەم بەڕێزانە ئەکەم بە خۆبەخش کە کاتی خۆیان یاوە بە ئێمە چاویان ماجەکەم. شتێکی خۆشی خۆت ئەها ئیتر شەرت نییە ئەم پیاوانەو لەگەڵا بووبێ شتێک کە خۆت چۆن ئەڵێ ها حەزت لێی بێ. وەکو بەسەرهات یا وەکو. ئا ئا بەسەرهات دەی چی. وەڵایی شت زۆرە بەس چونکە ئەوە نیە زۆر بە کت و پڕی هاتمە ئێرە ڕەنگە هەنێکیم بیر نەکەوێتەوە بەس شتێکم ئێستا کەوتەوە بیر لە ئاهەنگی بووک و زاوا تەبعەن ئەوە پێشتر زۆر بەشداریمان تیا کرد. بەڵێ. کە تۆزە جەوم تێکەچوو ئیتر هەوڵمایە کەتنێ بنێمەوە تۆزە زوو تەواو بێ. گۆرانی بێژەکە ناوی نابم کەوتووە جێی خۆیەوە زۆر یانی یەک لەسەر یەک گۆرانی ئەگۆڕی ئەمانە منیش ئەمویست پێی ببڕم پێی تەواو کەم تۆزە جەوەکەی پێ سارد کەمەوە بووی خەڵکەکە وەنیە بڵێن تەواوی کە وتم یەک کەسی تیا دەنگی زۆر خۆشە لە بەیانیەوە تەکلیفمان لێکەن بەشکم بێڵی کۆپلە یا دوو کۆپلە گۆرانی بڵێ گۆرانی لە کاتی گۆرانی هەڵپەرچیا وتم ڕایگرە و بانگی کە. وتی جارێ داوای ئەم گۆرانیان کرد. وەر وەرەقەی خستە سەر سایزەرەکە و با ئەم گۆرانیەش بڵێم داوایان کردووە. وتم کاکە گیان عەیبە تەکلیفیان زۆر کردووە. وتی دە باشە کامەیە با بیێنین. یەکێکم پیشان نا تەبعەن هەر ئینسان هەر نوقسانیشی هەبێ خوا دروستی کردووە. وتم ئەوەیە. چوو دەستی کردە ملی و بە مایکە wireless ەکە و تەبعەن مۆسیقا ڕاگیرا و ئیقاع و شتانە. وتی دڵەکەم بەخێر بێی چی ئەڵێی؟ سەیری کرد هیچی نەوت. هەر لەگەڵی وت وتی ئێستا کۆپلەیە گۆرانی بەم دەنگە خۆشەی فڵان کەس کابرا حەپەسا بوو سەیری ئەکرد هاتە وتی کاکە ئەوە هیچ ناڵێ وتم نە بابە دەنگی زۆر خۆشە تۆ بڕۆ محاولەیەکی بکەی لەگەڵا کە کابرا وتی کاکە گۆرانی چی بڵێ ئەو کەر و لاڵە وەڵا خۆتە حەفلەکە ڕاگرت. وەڵای بەقوەتە. پەیوەندیەکمان لەگەڵایە کاک ئەحمەد خۆشناوەتی بەرپرسی پەیجەکانمان لە شاری هەولێر. کاک جەلال سڵاوتان لێبێ. سڵاو لە جەنابیشت تۆ باشی بەساقم. قوربانم تۆ باشی حاڵ ئەحواڵ چۆنە؟ قوربا ئاری تۆ وەریگرە. قوربانە کاک ئەحمەد گیان خۆشەویستی. قور مام ئاری سڵاو لێبێ و کاتت باش. قوربانە بم. بە قوربانی تۆم وەڵای کاکە ئەو کاک جەلالە سەری لەمنی شێواندە جا نەک بینەرەکان. بۆ؟ ئێ کاکە بەرنامەکە بەمنیان گوت تۆ سەعات سێ سەیر دەکەم سەعات دوو نیو داخلی بەرنامە بووە. دەی کاکە من دوێنێ بۆیلەرم دانا خوا ئاگای لێ بەو سەرەوە ئێستەش لە مێشکما نیو ئینج و ڕوبعە ئینج و ئینج و ئا ئەوانە ئێ ئنجا دوای ئەوە بڕیار نەدرابوو ئێمە بەرنامەکانمان ڕاستەوخۆ بخەینە سەعات دوو. وەڵاهی نازانم بە من نەگوتراوە ئاگام لێی نییە. ئەی دە ئەو گلەییە بۆ لە منەکەی کاکە بۆ لە مدیرەکەی ناکەی. کاکە تۆ بۆ خۆت مدیر نی؟ کاک ئالان ڕەفیق مدیر نییە؟ لەو کلیپی؟ پەیوەندیەکان وەڵایی نازانم ئێستا زۆری ئیشەکان کاک جەزا با بڵێین بڕیاری لەسەرە بەس ئیتر خۆ بەخوا بە منیان و دوو. وەڵاهی بە من گوترا سێ جا نازانم دوێنێ شەو ئەوە لەگە کاک ڕێبینوانیش کە قسەمان کرد و دیزاینەکەم بۆی نارد کاژمێر سێمان دانا. ئاخر کاک ئەحمەد سەعات گۆڕا قوربان. سەعات گۆڕا هاتۆتە پێش. کاکە دە بۆ پێنج بانگ ئەفەرمێ ئەگەر سێ داغڵ بی بە قورعان فریای هیچ ناکەوی یانی پێ بڵێن بۆ کیلۆیە میوە بە کەڵک نایە کاکە. ئەی جا گەر نەیبەیتەوە چیە؟ وەڵا ئیتر نەیبەمەوە من وەکو تۆ نیم هەرچی گیانمە یشکێنم. کاکە وەکو خۆشناوەتی بە. کورە بەخوا خۆش ناوەتی ئەوە بە من ناکرێ برا. قوربانتم کاکە بیرت بردمەوە بەخێرهاتنی میوانەکان دەکەم بەخێرهاتنی کاک ڕێبین دەکەم کاک ئاری ئەو دوو برا بەڕێزە یاخوا لەشتان ساغ بێ و سەرکەوتوو بن ئیشەڵا بەقوربانی ئەو بم وەڵا هەر حەزم کرد و پەیوەندیەک بکەم و داخڵ بەرنامە بم. لە خزمەتتاین کاک ئەحمەد گیان سپاس بۆ جەنابت. بە قوربانتم ئیشەڵا لەمەو دوا بەرنامەکان کاژمێر دوو دادەنێم. هەموو بەرنامەیەک کاژمێر دوو عەیبی نیە. من لە خزمەتم. من لە خزمەتی تۆیام برای قوربانتم بەڕێزم. سڵاو ڕێزێکی تایبەتی بۆ مام قوربان با هەر لە ئێستەشەوە پێو بڵێم بورهان و کاک ڕێباز. یەکشەمەکەی تر هونەرمەند ڕەسوڵ ئاوارەیە با هەر لە ئێستەوە بیزانی تر ڕیکلامی لە ئێستەوە بۆ کەی ڕۆژێ پێشەوە بۆ یەکەی کەیفی خۆتە. من لە خزمەتم. تۆ برای ئەزیزی منی زۆر زۆر سپاس بۆ جەنابت. قوربانتم قوربان کاتێکی خۆش بۆ ئێوە. خاوەن ڕێزی کاک ئەحمەد گیان. برای ئەزیزی سپاس بۆ کاک ئەحمەد خۆشناوەتی بەرپرسی پەیجەکانمان لە شاری هەولێری خۆشەویستەوە. خۆشەویستان ئەچمە لای بەرهەمێکی تری کاک ڕێبینی خۆشەویست و دوایی ڕاستەوخۆ لە خزمەتانابم. سەرکە سەرباڵەیەم خەون نیەکەوێ سەرکە سەرباڵەیەم خەون نیەکەوێ خەسایە و جوانیە و دڵم باو لە منێکەوێ خەسایە و جوانیە و توخوا دەردونیم باو لە منێکەوێ من خۆمەزاوانیم شەتۆم خۆشەوێ من خۆمەزاوانیم شەتۆم خۆشەوێ خەزایە و جوانیە و دڵم باو لە منێکەوێ خەزایە و جوانیە و دڵم باو لە منێکەوێ. قەساو لە ماڵەیم نەیکەی بەعادایم قەساد لە ماڵەیم نەیکەی بەعادایم لەگەڵ بێ وەفا دڵم نەکەی خەرابایم لەگەڵ بێ وەفا دڵم نەکەی خەرابایم ئەی سەرکە سەر باڵەیم خەوت نێکەوێ سەرکە سەر قۆڵەیم ئەمشەو کمۆڵەیم بۆ سەرێنایەی دڵم ئەو لە ماڵی چۆڵەیم بۆ سەرێنایەی توخوا دەردونەیم لە ماڵی چۆڵەیم. یاران خەمبارم یاران خەمبارم یاران خەمبارم هەر من سەر شێواوە و هەر من خەمبارم هەر من سەر شێواوە و هەر من خەمبارم. تۆوە زیاتری مەیل بە کاوەز ناداوە لە تۆوە زیاتری مەیل بە کاوەز ناداوە قورئانێ بێناوە بیخەداوە مێنێ قورئانێ بێناوە بیخەداوە مێنێ لە تۆوە زیاتری کەس نەناوە وێنێ لە تۆ زیاتری کەس نەناوە وێنێ یاران خەمبەرم یاران خاوەنبارم یاران خەمبەرم یاران خاوەنبارم هەر من سەر شێواوە و هەر من خاوەنبارم هەر من سەر شێواوە و هەر من خاوەنبارم. ئای پیری یاتواوە بە پیری ماوە پیری یاتواوە بە پیری ماوە کەس نایاوە لاوای دڵگیری ماوە کەس نایا بەلاوای دڵگیری ماوە یاران خەمبارم یاران خاوەنبارم یاران خەمبارم یاران خاوەنبارم هەر من سەر شێواوە و هەر من خاوەنبارم هەر من سەر شێواوە هەر خۆم خەمبارم. دەم خۆش دەست و چاوت خۆش دوو گۆرانی خۆش بوو دەستت خۆش بێ یاخوا. ڕێباز گیان مەسەلەی کاروان یعنی خۆ من کە لە بازاڕی ژەی بینم خۆم پێن هەگیرێر پێیەکەنم بەڵام ئێستا لە پاڵمایە تێگەی بڕوام پێ بکە یەک حرەکە و یەک قسەی نەکردەوە بەزە لە خۆوە کە سەیر یەکەم پێکەنینی نیە من دەست خۆش بە کاگاری گیان دەست و چاو خۆش بێ سپاس کاک برایم ئەمڕۆ تۆ وەکو میوان هاتووی عەینی شت کاک کاروانیش هەر وەکو میوان کاگاری دەستی خۆش بێ هەم میوانیشە و هەم مۆسیقاش لێیە کاک ئەرێ کاکە چا نەبوو برا ئامانج گیان کورە ئەی هاوار کوڕەکان بەرەو بوونەوە بابە خۆ چافریە بەس ئەو چامانێت خواردن ئەویشتان نینێ باوکە ڕۆ عیب و شوورەی وەڵاهی گیان. وەڵا ئەمە یەکی چیە؟ ئەمە ساڵی چەنە کاک برایم؟ ئەمە ساڵی 2004 وەڵاهی ئێ ئەمە لەوە ناچێت ڕێبین بە تەواوەتی خۆی بناسێتەوە. تێگەی؟ بەس موعجیبی چاکەت و پانتۆڵەکەی برایمە زۆر کورتە کاروانەوە بۆ دوا نەبێ. وەڵا ئەو کاتە ژەر کەشخە بووی لەوە دڵنیابە. سلام علیکم. کاکە ڕێبینە لەگەڵمانە ئاهەنگێکمان هەبوو لە باخی بەختیاری. باش سلام علیکم. ئەی عەلەیکە سەلام بابە. ئەم کاتەتان باش. پاشا گیان. چۆنی ئەحواڵت؟ ئەحواڵت چۆنە تۆ باشی بە قورعان وەم زانی هاتیتە ژوورەوە. ئاخر ئەو خطە بوو داماننا لەگەڵ کاک ڕێبازا. سڵاو لێ بێ پاشای گوڵ و دڵ. قوربانە بم چاوەکەمی تەبعەن ڕێزم هەیە بۆ هەر هەمووتان هەمووتان یانی خۆشەویستی منن برایمی قەندیل ئاری فەوزی کاروان کاک ڕێبین. دەست خۆش کاک برا. من ڕێبین خزم مازانی. ئەم کاک ڕێبینەی خۆمان. ئەم کاک ڕێبینەی خۆمان. ئەی ئافەرم. لە کەیەوە پاشا؟ ئەی لەوە ماڵا بە ئامۆزای یەکین کاک. دەمێکە؟ کاک ئەردەڵان بەبیرم نایە ئامۆزای یەکین ها؟ پاشا تا نەڵێی پاشا دایکی ئامۆزامە ئەردەڵانەکە دایکی لابە بە ئامۆزامە. قوربان. باشە کاکە. ئێ. گیانەکەم دایکی ئامۆزامە کاکە من ئێمە مۆسیقیەکان زۆر خزمین لە ناوێکا بۆ منە عادلی بێریڤان پورزامە کورە عیرفانە لە ئامۆزا لە باوکەوە بڵێن ئەمە ئەم کاک ڕێبینێ دایکی ئامۆزامە. با قوربان. یاخوا سەرکەوتوو بن و چاوەکەمی سەرکەوتوو بن. هەر تەبا بن ئیشاڵڵا. زۆر خۆشە کۆبوونەوەکەتان زۆر خۆشە. خوا. بێ تۆ ناخۆش. بەقوربانە بم. نا یەک بەسەراتتان بۆ بگێڕمەوە ئەوە مەوێ لەگەڵ عومەرا کردمە. ویستم ڕێباز جارە دایمە خەرەوە بە قوربانم. پاشا خەتوشتر مەزبووتە خۆ. ها مەزبووتە گوێم لێ. پاسیش لێ ناخوڕێ ڕێباز گیان ئەزانم کێشەی نییە. نا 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 تا سەیکە حەفلەیەکمان هەبوو لە لادێیەک حدودی ئێران بوو ناوی لادێکە ناڵێم باشە. بەڵێ. بە من و عومەر و هین بن عەلادین حەسەن و سەرکەوتی کاشماش مصور بوو وتیان نەسین لە پێش سارێکا بە شوێن مانانتی لە کارێزە و شک بووک و زاوا لەوێن بووکەکە لە ساڵۆنە لەوێ هەڵێگرین و چین بۆ لادێکە لە حدود ئێران دەوری سەعایان زۆر نەبوو وەڵا چوینە کارێزە و شک بەرناکە و گیرا بوو یەک دنیا ساری لێ بوو لای ساڵۆنەکە عومەر وتی ئەوە بوا قەڵەباڵغەم حەفلێ وەڵا بووکە هاتە دەرەوە و ڕۆشتین بە دوای بووک و زاوا، کاتێ ئاورمان نا ئەم هەموو دوو تەنگی و ستا و توو پیکاب و لانگرۆزەرە بە دوامانەوە، ئیتر لەو شاخەوە سەیرمان ئەکرد یەک قافڵە بە دوامانەوە، عومەر لە خۆشیا خاکە جگەرەی تەواو کرد، ئەی پارەکەمان بۆیە لەم حەفلەیە هەر گەشکە گرتبووی لە خۆشیا. بەهەرحاڵ تا نزیک بووینەوە، کە نزیک بووینەوە ئاخر سەیتەرەی پێشمەرگە کە ئەویش تێپەڕ بووین بە هەلهەلە لێیان و زریک و هوڕ، فەرعێکی لێ بوو بە دەستە چەپا بۆ لادێکە، فەرعێکیش ئاوا ڕۆژ بەرەو ئێران یەکسەر سەیارەی بووک و زاوا ئاوا ڕۆی، ئێمەش بە دوای یەک پیکاب بە دوامانە هاو هەر هەمووی ڕۆی بۆ ئێران. وەڵا عومەر بۆ کاک تەوفیقە وتی ئەرێ وتی کاک تەوفیق ساعەکە وتی ئەوە چی بوو بۆ نەهاتن بۆ وتی بابە ئەوە سێ چوار مۆلیدە و شۆفڵێکیان هەڵوەشانبوو ئاودیویان کرد بە بۆنەی بووک و زاوا. وتی بە بۆنەی بووک و زاوا بە سەیتەرەکان ڕۆشتین دەریان کرد. پاشا لەگەڵ کاروان حسین چی و هەیە؟ کاروانی خۆمان چاوشین نایبینی لە پاڵمایە؟ با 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 چۆن چۆن ئەوە ڕەعەتمان لەگەڵا بوو بە زمان زۆر بەس هەرەوە ناگێڕم وا بێ بڕۆم کاتم نییە بەخوا. کورە دە تۆ بۆ سەقاکەی هاوار. چامە لە ناوە ئەگە یادگاری بینی وەرنێکی بۆ لێ. باشە ئەوێ یادگارە هەرەکو خوێتی ناگۆڕێ زای. نزیکە لە لاتەوە؟ زۆر نی وەلێ بە. نا نا یادگار دیار نەماوە جارێ بین بین دەرەکێش خۆمان جارێ لە پڕ ئیتالیا سەر بەخوا بین بین دەرەکێ لە پار بینەوە لە وڵاتێکە. ئەگەر زۆر زەرور نی بە ئیشەکە جارە دایمەخەرەوە. بەخوا زەرورم ئەبێ بڕۆم چونکە من پاوسێکم هەبوو دامنا ئەو تەلەفونەتان بۆ بکەم. دەی زۆر زۆر سپاسی جەنابت دەکەین بە هیوای ئەوەی لە پەیوەندیا بی دایمە لەگەڵمانا. قوربانت بم ڕێزم هەیە بۆ هەر هەمووتان سەرکەوتوو بن چاوەکە من کاتێکی خۆش خواحافیز. دەستت خۆش بێ کاک ڕێباز ئیشێکی زۆر باشت کرد زۆریشم پێ خۆش بوو بەس حەیف مەجالی نەبووە گینا ئێستا شتی زۆر هەبوو لەگەڵ ئەمانەیا کاکە. من لە هەشتاکانا تەلەبە بووین بەیەکەوە نەیەوێرا خۆی پیشانمان با لەگەڵ خوشکەزایەکیا ئەم زۆر فەقیر بوو ئێمەش بە حسابی خۆمان زۆر ئەوەین ئیتر نەیەوێرا لە پاسا کە دابنیشینا فەقیر ئاوا هینا هەتا گەیشتە شوێنەکە ئێمە لە دواوە بووین خوا ئاگای لە یەک کارمان پێ کرد هەتا گەیشتنە مەکتەب ئەو فەقیرە ئاوا هەتا دابەزی ئا ئەمەی کە ئێستا ماشەڵای لێ بێ و هەموو شتە جوانە و ئەو هەموو شتە خۆشانەی لە لایە بە شەرەفم ئەو گوو پەپوولەیە بەس ئێمە ماشەڵامان لێ بێ بە ئێستاشەوە. پاشا ئەو پیاوە بوو کە توانی با بڵێین ئێمە هەموومان فەخری پێوە ئەکەین یەکەم نەفەر بوو لە عێراقا دۆبلاجی دروست کرد. کە ئێوەش خۆتان ئەزانن و هەر هاوڕێی دێرینی جەنابیشتانن. بەڵێ کاک ئاری لەگەڵا بوو، ئەو ڕۆژە لێرە لە بەرنامەیەکم هەبوو لەگەڵیا زۆر شتی باس کرد، ڕۆژێکی تریش هەر پەیوەندی کرد شتەکانی باس کرد و لە مەسەلەی مۆسیقاشا پاشایەکی هەبوو لەوانەی کە مۆسیقایەکی جوانی لێیە خۆتان ئاسایی خۆشەویستیمان بۆی هەیە جا ئیشەڵا مانگی دوانزە ئەگەر بێتەوە بەرنامەی ئەوە چاوەڕێی ئەوەکەم ناڵێم ئاوا یەک بەرنامەی تایبەت دەکەین بێ حورمەتەن بەبێ گۆرانی بەس قسە کردن و بەس ئەوە ئیشەڵا کاک کارزان کامیلی تێ یەکەم کاک میرانی تێ یەکەم فەرمانی تێ یەکەم ئاری فاروقی تێ یەکەم ئەوانە هەموو ئەزانی چی بەڕاستی یەک شت هەیە ئێمە ئەم کەناڵەی ئێمە کە ئێمە هەموومان خۆبەخشین کەناڵی ئێوەیە بە ناوی ئێوەشەوە ئێمە دامان ناوە و هەر حورمەتەن هەر گۆرانی بێژ بانگ کردن و هەر گۆرانی بێژ ناساندن نا ئاسپەکانیش خۆی عازف لە هەموو کاتێکا هەر بەشخوراو بووە ئەوە لەوە دڵنیایتان هێنم وەرە یەک گۆرانی بێژم پێ بڵێ عاسفێکی لە پشتەوە نەبووبێ کە دروست بووە. نیە. هەیە؟ نیە. ئەی باشە بۆچی ئەو گۆرانی بێژە دوای حەقی ئەخوا؟ ئێستا بە خەڵک مەم نەڵێ بۆ وازت هێناوە لە ڕقیاوە وازم هێنا. ئەی کاکە من هەر دروستم کرد و ڕۆی لە هەولێرەوە عاسفی هێنا لە گەرمیانەوە هێنە لەگەڵ ڕێزمان ئێ برا من دروستم کردووی بۆ کوێ ئەچی؟ ڕێزم بۆ هەموویان هەیە هەمووشیان نا. بەس ئیتر زۆربەی زۆریان وان. کاکە جەلال قەوسێک بێ بە برام. فەرموو. من زۆربەی ئەو موکەسەرات و ئەو شتە ناخۆشانە یان ئەو شتە خراپانەی کە تیپەکان هەیان بۆ بەرامبەر یەکوانە من یەک نوقتەیان باس ئەکەم کە لە هیچ نوقتەکانی تری ناچێت یانی لە هیچ خاڵێکا ناچێت کە هەیە لە ناو گروپی مۆسیقاکانی جاران ئێستا نا ئێستا نەماوە. بەڵێ. جاران. ئەوەی کە من بینیبێتم جوانترین شت بووە، جوانترین برایەتی بووە، جوانترین خۆشەویستی بووە. چەنێک ڕقت لە کاک کاروان بوایە وەکو نموونای هێنمەوە، وەک پیشەکەی. یان چەنێک ڕقت لە کاک ئاری بوایە کە ئەو کەسایەتییە لەو حەفلەیا بوایە یان ناسیاوێکی ئەو حەفلەیە بووبێ یان کاک ڕێبین کە دەعوەت کرابێ لەو شوێنە، بەڕاستی ئەو گرووپە بە جوانترین شێوە ناویان لێ هێناوە. بۆ مسەورەکانیش هەر وا. ئەوە مانار هەبووە کاکە جا ئاخر تۆ بڵێ. ئێمە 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 زۆر موکەسەرات و زۆر شتە ناخۆشەکان و ئەوانە باس دەکەین با ئەوەش باس کەین چونکە بەڕاستی من یەکێک بووم لەوانەی کە چوومەتە شوێنێکەوە یەک بە شێوازێکی حورمەتەوانێ پێش پێشوازیان لێ کردووم سەیری چواردەوری خۆم کە ئەو منم برایمی قەندیل خۆ شاخی قەندیل ئەڵێن زۆر بەرزە من لەوانەیە بە ڕەسم یان بە ڤیدیۆ یان بە شتێک بینیبێتم نەچووم بیبینم بە وازحی بەڕاستی خۆمم بە قەندیل زانیوە لەو کاتەیا ئەمەنە جوان بووە ئەو حورمەتەی کە گرتویانە لە کەسایەتیەکان کە میوان بووە لەو شوێنەیا ئێمە زۆرمان شت بینیوە زۆرمان تیروتانەی تیپەکان بەرامبەر یەک هەبووە زبری هەبووە بەس بەڕاستی لە کەیەوە دروست بوو لە دوای دوانزە تیپ هەبوو لە سلێمانیا کە بە ئیجازە و هەتا ئێستا من وابزانم ماویشمە ئیجازەکە و کاک ئاریش ماوێتی من هەڵم واسیوە کاک بورهان زۆر معجیمە بە ڕەسمی ئەو ئیجازەی کە هەڵم واسیوە هەموو جارێ باسێک ئەڵێ بەڕاستی معجیبم بەو ڕەسمە خۆی ئەزانێ ئەڵێم چی. ئەو کاتە کۆمەڵەکەمان لە قاتی سەرەوەی بازاڕی مۆسیقاکە بوو. ئەوە بوو کە کاک شیروان کاک شیروان عەبدوڵا لەگەڵ منا بوو لە بیدایەتەوانێ کە وەختێ کە وەختێ ویستی گروپێک بۆ خۆی دابنێ هاتن یارمەتیان لە ئێمە داوا کرد تیپە سەرەکیەکان کە دوانزە تیپ بووین وتیان بیکەین بە سیانزە کاک شیروانە. وابوو من بیرمە وەک نووسەر. ئەگەر بیرت بێ تۆش هەر لە گروپێکا بووی. من لە گەرمیان. جا جلەکانیشمان وەکوو یەک بوو پارچەیەکیشمان ئەبێرە هەڵەواسی ئەوەشم ماوە تا ئێستا. من زۆر زۆر بەڕاستی بەڕاستی. قایمەکارە برای. تۆش وەکوو برام وای ئەڵێی پڕ و پیرێژەکانی ئەو سەردەمە. هەر بەس ماوە. محەدیا شتێکم بیر کەوتەوە. باش. ئی کارەبای یان؟ من لە زێوێ حەفلەیەکی هینمان هەبوو. مەکتەب باشە بەڵێ. نای عەشرەتەکە نایەنم من و کا عومەر و مامۆستا دڵشاد ڕێزم بۆی هەیە بۆ لێرەوە مامۆستا ڕێزمان هەیە دڵشاد و بۆ کا عومەر. زەی موحەد بووین جەلال بەڵێ. لای سەرقەبرانێکەوە سێ چوار گەنج ئایان خواردەوە باشە باش. لە سلێمانیش حەفلەمان هەبوو، هەرچەند بە کاک عومەرم وتم فریای هەردووکی ناکەوینەوە، مانەوەتی ئەو بەیانەکەیەتی، ئێرە سەعات سێیە، یانی هەرچۆنێ بێ فریا ئەکەوین ئەوە زێوێیە، باش بڵێن خەڵکی دەڤەرێک بوون هاتبوونە ئەوێ بۆ سەیرانکردن، کابرا ها وتی و بۆ کوژانتەوە بە کاک عومەری و وتی وەڵا ئیسراحەتێکەین و تۆزێک کەین و خزمەتان وانە، ئەمە ئەم سیان چوارە پەیوەندی نەبوو بەو مەکتەبەوە. باش. باشە ئیتر نازانم لە کوێوە هاتبوون. وەڵا جنێوێکی ناشرین نییە بە کا عومەر و ئەمانە، کا عومەریش وتی سپاست دەکەم واز لێ ئیتر بوو بە دەمەقاڵیان و کا عومەر مایکەکەی ئاوا بەدەستەوە بوو یای بە لووتیا. باش. جەلال هەر ئەوەنەم خۆش بوو کە یای بە لووتیا. بۆکسە کەوتە خوارەوە. باشە من لێیان بەخوات مامۆستا دڵشاد کا عومەر بە هیچمان نەکردن بڕوات بێ هیچ هیچ. چوون بۆ ڤێتنام؟ جا مازدایەکی سووری پێ بوو کا عومەر بە بۆری تێگەی بە بۆری کەوتبوونە ناو مازداکەوە باشە. ئێوارەکەی چوون سەردانمان کرد ئێوارەکەی چەقۆیەک درابوو لەسەر بۆنیدی سەیارەکەی چەقۆکە بەجێیان هێشتبوو تیایا. وایان لێ بە شووتی زانیوە. باشە چیان کردووە؟ جەلال کە ئاوا نەئەڕۆشتین چکم زەی موحەد بووینە مارسێکمان دیار بووین لە دیار. پیرەمەگرون سەیارەکەیان گرتبوو. ئا فەترێک باج هەبوو ها باج و زەی موحەدەکە بوو بووە بەڵێ، فیفەکان بەڵێ. ئا لە قایمقامیەتەوە شتی وا دەرچووبوو. جەلال خوا ئاگای لێیە چاکەتێکم لەبەرا بوو ئازای گیانم ئازای گیانم خوێن بوو. برا ڕۆژ باشە. خوا ئەمە حەفلەیە یا شەڕی داعشە؟ ئارەوەڵا کاکە ئیتر کاک عومەر دوایی سوڵحیان کرد بەمان وتیان کاکە زەرەر و زیانەکانتان ئەبژێرین بە کاک عومەریان و کاکە مازداکەی تۆ بایی چەنە وتی لام وابێ بە 55 گەڵا وتیان کاکە زۆرەوە مان وتی با بە سارەکەی مواسەفات بووە وتیش مواسەفاتی چی بوو وەڵای full عادی بوو وتی با وەڵا ئاوێنە تەسبیح داشبڵ دەمانچە بووە. ڕێزمان هەیە بۆ کاک عومەر هەردوو چاوی من. قوربانم تەبعەن من لێتان تێر نابم زۆر زۆر خۆشحاڵ بووم بەقەی ئەم دنیایە. کارەبا لێرە خۆتان ئەزانن وەزعی کارەبای ئێمە چۆنە کە بڕا ئەڵێ یابانە. بەڵێ ئەفلیقەینەوە مشکیلەکە ئەوەیە و باشیش ڕۆیوە بەرنامەکەمان سەعاتێ ڕۆیوە و بەسەرهات و قسەی خۆش و خۆناساندنی تیا بوو عەیبی نەبوو من وەکو وتم لەمەودوا عاسفەکانیش بێبەش ناکەم هەر بەرنامەیەک و یەک دوو عازف ئەهێنم دایەنێم لەبەرئەوە ئەوانیش حەقی خۆیانە من زۆر زۆر سپاسی کاک جەلال عەفوو کە یا کاک غەوس مەرە ئەگەر ئەم جارە هین بوو کاک نەورۆز مستەفات بیر نەچێ. ئەگەر بێت بەقەی دنیا پێم خۆشە. ئارە وەڵا ئەوە مامۆستای هەموومانە. کەسایەتیەکی جوان بوو زۆر. ئینسانێکی بەڕێز و بە حورمەت و خۆتان ئاسا ئەگەر بێت چونکە کاک نەورۆز لەم ئیشە دەرچووە بە قەی دنیام پێ خۆشە زۆریش حەزەکەم یانی هەر بە تایبەتی بەرنامەیەکی بۆ بکەم بەس ئیتر بەشکم لە ڕێی تۆوە مەمنونت دەبم. لە خزمەت ان تۆ برا گەورەی دەستت ماچەکەم. سپاسی بێ پایانم بۆ کاک ئاری فەوزی کە ئەمڕۆ بە سایزەرە خۆشەکەی و بە قسە خۆشەکانی لەگەڵمانا بوو. هیوای ئەوەی بۆ خوازم ئەوەتا ها سەری مارەکەیە قەت کاک ئاری و هەموو کاکەکان لەم کەناڵەی ئێمە عاجز نەبن لەبەرئەوەی ئەم کەناڵەی ئێمە ئەوەتا ئێمە ئەمڕۆ باسی ئەو هەموو خەڵکەمان کرد ئێرە ماڵە گەورەکەیە. ئا ماڵە گەورەکەیە بەڵام لەوەشا نا کە خوا نەخوا شعوری یەکتری لەکەدار بکەین و یا شتێک من قەت لەگەڵ ئەوەیا نەبووم و لەوەتەی من لێرەش و لە تەکسیشم قسەم کردووە باسی هەمووتانم کردووە بەڵام کارێکم نەکردووە بە حەیاتی ئەو کەسە دڵی گەرد گرێ ئیشاڵا دڵ. وەڵا جەلال من گەر نازانگەنم قەت ئەگەر نازانم. وەڵای خۆ ئاری ڕازەکەی بەشەرەفم ئەوەی تۆ باسی تۆم کردووە مەگەر ئاراس ڕەباتیم باس هەڵبەتە باسی خۆشەویست دەکرێ هەر وایە گەر تۆ لە دڵما نەبیت باسێ ناکەم دەستخۆشی بۆ کاک ئاری دەست ماجەکەم باش شتێک بۆ کاک ئاری ئادەی بۆمان داگرە. باش زۆر زۆر سپاس بۆ مامۆستای ئەزیز مامۆستا براهیمی قەندیل زۆر خۆشحاڵت کردم گەورە کردم. دەست خۆشکەریتان لێ ئەکەم دەست خۆشکەری لە بەڕێزانەکەم لە پشتی کامیرە و مۆنتێر و کاکە ڕێباز واتە کاکە بورهان و سپاسی کاک ئالان ئەکەین کەسایەتیەکی جوان لە ناومانە تەشجیع بونێکی جوان کە دایم گەرم بەسەرمانەوەیە و خۆشەویستی بۆ هەموومان هەیە ئێمەش تەبعەن سپاسی کاک جەزا ئەکەین کە ئەو کەسایەتە جوانانەی هەڵبژاردووە بۆ خزمەتی ئەم ڕادیۆیە کە ڕادیۆی هەموومانە ئێمەش بە پێی توانا توانیبێتمان هاتووین خزمەتێکی بچکۆلەمان گەیانووە ئەگەر دیار بێ یان دیار نەبێ ئێمە بۆ خۆمانی ئەکەین سپاس بۆ جەنابیشت یاخوا کە بەخێر بێی. ئەو ئەرکەو کێشاوە و کە توانیوتە بگەیتە ئەوەی کە ئاوا کەسانێکی جوان دانیشن بینەر بن گوێگر بن بۆ ئەم بەرنامە جوانەتان. منیش بە ئێوەوە جوانم. سپاسی خۆشەویستانیشم ئەکەم هەر سێکتان کە ئاو بەیەکەوە یەکمان گرتووە ئیشەڵا. کە هاوپیشەی منن من هەر سێکتان بە مامۆستای خۆم ئەزانم. تۆ خۆشەویستی تۆ جوانی لە سەر هەردوو چاوم. زۆر خۆشحاڵتان کردم بەقەی دنیا خۆشحاڵ بووم جا ئەوە کاک بورهان بۆ ڕۆژێکی ئاوا ئەگەڕا با بڵێین. زۆر بەخێر بێن. سپاس بۆ هونەرمەندی ئەزیز و خۆشەویست کاکە ڕێبین مەحموود سپاس چاوەکەمی. کە یەکێکە ئەویش لەو هونەرمەندە قەدیمانە. زۆر زۆر بەخێر بێیت هەردوو چاو و ماجەکەم عەزێتمان نای داوای لێبوردن ئەکەم. سپاس نا بەڕێزن. چی بە کێ بڵێم باش جا پێش ئەوەی کە تۆ باسی ئالانە کرد پێش ئەوەی داخڵی بەرنامەکە بین لەگەڵ کاک ئالان و ئەوەیا بەڵێ دانیشتبووین زامەوە هاتە ژوورەوە وتی ئەوە کاک ئالان بۆ تاقەتی تەپڵیان نەماوە وتی عەیبە هەزار جارە من بڵێ زەڕ باش پەلەمەکە ڕێباز گیان حەزەکەی کە با دەستخۆشیەکیش لە کاک کاروان بکەم لە دوای ئەوە ئەو هینە دابەزێنین و ئەچینە لای مادەیەکی کاک ڕێبین. حورمەت و خۆشەویست بۆ ئەزیزم کاکە کاروان چاوشینی و گوڵ و دڵ نۆکاوخۆرەکەی بازاڕی مۆسیقا. ئەی تۆ چیت هەیە بۆ ئێمە و بۆ بینەرانی بەڕێز و بۆ ئەو ستافە جوانە و. ڕێز و سوپاس و دەستخۆشیم هەیە بۆ ستافە جوانەکەتان و بۆ ڕادیۆکەتان و بۆ ئەم برا خۆشەویستانەشمان کە لێرە ئامادە بوون و بۆ جەنابیشت. خاوەن جەنابی سپاس دەکەم. بۆ ئەم برا بەڕێزەشم و بۆ کاک ڕێبازیش کە لێوە هەر تاقمە تاقمەکەی دیارە ئەڵێی دیعای هۆلۆ سمایڵە. کاک ڕێباز. هەر خەڵبەی خەڵبی یەت لێوە. بە لێیانمان مەیە بۆ خاتری خوا ئەڵێ ناو مەبە ئەڵێ لایفی ئەو کابرایە لە کوێیە. بەس کاک برایم حیچی لێ نازانێ لەو مۆ. نەوەڵا جۆم هەڵخستووە. هیچ حاڵی نا. کاکە لەم ڕۆژانە تخوا ناومە بە کاروان ڕجاتیا من زۆرم خۆشەوێ و پیاوە بەخوا ئیشەڵا یەک شتی زۆر تایبەتی بۆ ئەکەم لەم ڕۆژانە لایفێکمان هەبوو. باشە بەخۆشی. دەستت ماجەکەم ئێستا ئەوە لایفێ ئەوە دوان ئەوە سیان تەلەفیزۆنەکەش چوار. جوانە. کاک برایم داخڵ بووین live هەبوو زۆر احتیادی کە تەواو بوو live نەما. چۆن؟ بەخوای. ئی هەر چوارین؟ حیچ هەر نەما نا یەعنی ئەوە مصور دوان کاک ڕێباز خۆمان. ئەو ڕۆژە نەبێ کە وتیان وەرە عەزف کە. ئەو ڕۆژە بوو. ئەی برا نەڕۆ هەتیو ماڵە ئەزانم کێیە کەسایەتیەکی نزیک و خۆشەویستی هەموو هەر بەخوای گەورە لە چاوم خۆشترە بێ. ئەخ مەعقول نیە ئاری نەما نا ئەمو کاک بروان کوای کوای و لای یەعنی بڕوا بکە ئەمنە بە نابەدڵی هاو سایزەرەکەی ئاریشم بۆ هێنا ئەمنە بە نابەدڵی هاو لە 180 خەتای تۆ نۆکاوەکە بوو بەخوا نۆکاوەکە بوو. جا کاک جەلال ئەو ڕۆژە ڕۆژ دوو ڕۆژ دوای ئەوە یادی سلێمانی بوو بەڵێ دانێک گۆرانەکانی ئەو تابیعەیە نەیوت زۆر بە ناخۆشی ئەیوت. بەڵێ. وتی ئەو بۆیە نابرا لای بینەمە تۆ بەس کوشتی. ئەمانە تەقلیدیەکەن. خۆشەویستیم بۆی هەیە ئیشەڵا. ئیش پشتیوان بەخوای گەورە بەرنامەیەکی بۆ کەم زۆر زۆر تایبەت بێ من چاوی ماجەکەم ئەوەیان خەلەلی من نییە بەخوا خەلەلی تەکنیکیە وەڵایی نازانم ئەگەر دەستی ئەمەی تیابێ ئەویان نازانم ئا خۆشەویستان داوای لێبوردنمان هەیە لە جەنابتان زۆر داوای لێبوردنەکەین ئەگەر وشەیەکی نەشیاو یا شتێکی خراپمان وتبێ من داوای لێبوردنەکەم و جارێکی تر سەد جاری تر دەستخۆشی لە کاک ڕێبین مەحمود دەکەم هونەرمەندی خۆشەویست داوای لێبوردنەکەین مافمان نەخواردی چونکە ئێمە چوار مادەمان دانابوو چوار مادەکە و ئیشەڵا پێشکەش ئەکەی بەڵام ئەمڕۆ شانسی خۆ و نازانم ئیتر تا چ ڕادە ئیحراجمان کردی یان نەوعێ ئەبێ پێیشت خۆش بێ خوانێ وەڵا من ئەوانە هاوڕێی کۆن بووم ئەوەنەم پێ خۆشە بەقەی دنیا پێی گەورە بووم چەلای برای گەورەی برای گەورەی زۆر زۆر سپاست دەکەین خۆشەویستان سپاسی ئاوی لایفی ئاوی سلێمانی ئەکەم ئەم لایفە لەسەر دەممە زۆر زۆر سپاس بۆ کۆمپانیای ئاوی سلێمانی ئەڵێ ناوی قاعە بە ڕێز و خۆشەویستیم بۆ ئایکی و بۆ هەموو کارمەندەکانی بۆ فازلی چاوی هەموان ماجەکەم سپاس بۆ کاک ڕێباز ئەو دەسانەو خۆش سپاس بۆ کاک بورهان بۆ کاک ئالان پیاوە بەڕێزە من ناویم نەزانی ناوی هەموانم هێنا خۆشحاڵم کاکە گیان. سپاس بۆ کاک ئالان ڕەفیق بەرپرسی پەیوەندیەکان و ڕەسم گرتن. حازرت کردووە؟ حازرە ئەوەی من ئیشەکە هەر ئەمری بۆ دەگۆڕم ئیشەڵا. حازرت کردووە ئالان گیان؟ ئالان جان ئەوەی من حازر کردووە؟ باش سپاس بۆ کاکە ئامانج و بۆ کاکە میرشاد ڕێز و خۆشەویستیم قبوڵ بکەن هەوادارانی جەلال گۆڵەی لە تیک تۆک سپاس بۆ کاکە دیلانی موبایلیش یادگاریەکی کاک ئاری فەوزیمان هەیە لە دوای ئەوەش دیاریەکی هەینە یادەی دیاریەکەمان بەنێ باوکم. عەزیزم شوفتە حاڵم لە غەمت چە بکەم مەگەر نەناڵم لە غەمت چە بکەم مەگەر نەناڵم لە غەمت عەزیزم ماشوفتە حاڵم لە غەمت چە بکەم مەگەر نەناڵم لە غەمت چە بکەم مەگەر نەناڵم لە غەمت. قوربان من ئەو دوایی تێگەشتم کە ئەڵێ نەغەم من دەڵێم ئەزم ئەگەر بناڵیت ئەتەقم ئەگەر بڵێی هەر تەقی ئەگەر بڵێی تۆ لێی تەقیوم. جا کاک ئەڵێ نەغەمم نەک بتەقم. وەڵی باوکم ئەزانی چی ئافەرم ڕێباز. کاک ئاری عاجز نەبێت و خۆشەویستیم بۆی هەیە و خۆشی ئەزانێ ئێمە لە خۆشەویستیا زۆر قسە ئەکەین. لەسەر عاجز بوون نەمانکردووە ئێ. یەک شتی زۆر جوانی هەیە کە زۆر دڵی خۆشە بێ وشەکان بە تەواوەتی ناڵێ. باش. کە زۆر دڵیشی ناخۆشە بێ یانی تووڕە ئەبێ هەر عەینەن شت لەو حاڵەتەیا بەچی تووڕەتری ئەکەم من ئەڵێم توخوا ڕەزا بۆم تەرجومە کە کاک ئاری چی ئەڵێ جا ڕەزا چاوڕەش یەکێکە لەوانەی کە زۆر باشتر لە ئێمە تێگا لێی قوربانی کاک ئاری بم. لە هەردوو حاڵەتەکەیا من بینیومە. وایە؟ ئەو ئێستاش ئێستاش من لێی تێنەگەیشتم ئەگەر ئێوە باستان نەکردایە. حەماز ئەیگرێ و کەسێکیشە وەکو وتم زۆر شیرینە بەڵام زوو تووڕە ئەبێ و زووش دڵی خۆش ئەبێ ئاخر مەعقول نییە. نە جوانەکەی جوانەکەی لەوەیە خۆشی شیرینە. بەخوا ڕۆژێ لەو ڕێبازە تووڕە بوو من ڕام کرد وتم کاکە هەر پەلاماری منیش غەریب بوو بە ناهەقیشی ناگرم جارێ ئاری کە سایزەری چاکرد یانی ناکرێ ڕازەکا تەق تەق. تەق تەق ئێ خۆی integrate ئەو نابێ داماوە ئا ئەوە بە زەڕەبینێک و کاویەیەکەوە منیش ئەڵێ ئاری ئەوە فڵان شت ئاوا ڕۆژێ وتی وەختی نییە وتم باشە بەسەر چاو دەرگاکەم داخستەوە زەروریش بووم بە قورعان باش. ڕۆژێکیان لە دوکان خەریکی سایزەرێک بووم هەر نەهاتن جا پی 80 ئەمانە تر کاکە خەریکە دەنەسووری لێ هاتووە ئەرێ بەخوا خەریکی خراپ دەکات گەی واڵی بە ڕازی لێ. هەر خەریک بووم لەگەڵ هەر نەهاتم کاک بورهانی تەبعەن یەکێک لەوانەی کە قەدەق قاچی. واکە هەر وایەکە هەر وایەکە ئەو منیش عەساب گرتوومی زەر زەرەمی واکە وا لە مێشکێ بە لە مێشکێ بە. دەتەزم عەرەتە بۆ سەتی چی کاتی خۆی ئەگەر بیرێ بێ توانا چاوشین لە حەفلەیا کە گۆرانیە و ئەم قاچەی وا لێ کرد بووی گرتایە گۆرانیەکەی قەتع کرد هەر بڕوا و قەناعەتم پێ بکە وابوو چەند جار ئاوە لە ژێرەوە قاچی مەگر یەکسەرە وەستا ئیتر ئەوە نەب هەر لە حەفلەیا بەخوا یادیان بەخێر. یاخوا دەس و دەمتان خۆش بێ زۆر زۆر سپاستان ئەکەم کاک ڕێبین مەحموو ئەخیر وتەت چیە بۆ ڕادیۆی گەڕیان و. وەڵا من لێرەوە سپاسی بەڕێزت و کارمەندانی ڕادیۆکە و یەک بە یەکیان کاک ئالان کاک بوران کاک ڕێباز کاک جەزا حورمەت و خۆشەویستیم بۆیان هەیە کاک ئاماج کاک میرشاد. کاک میرشاد داوای لێبوردن ئەکەم بەقوربان ئەگەر کەم و کوڕێکیشمان هەبوو بمانبورن و سپاسی بەڕێزت ئەکەم و سپاسی ئەم هاوڕێیانەم ئەکەم ئەمڕۆ پێیان گەورە بووم بەڕاستی. زۆر زۆر سپاسی جەنابی شتەکەی یاخوا بەخێر بێن ڕادیۆی گەڕیانتان ئاوەدان کردەوە بە یەک گۆرانی ئا جەلال جان یەک شتیشم بیر نەچێ من کە حەزم لە گۆرانی کرد موعجیبی یەک گۆرانی بێژ بووم باشە موعجیبی شیروان بووم. شیروان عەبدوڵڵا ڕێزمان بۆی هەیە. بەڕاستی بەڕاستی موعجیبی ئەو کوڕە بووم بۆیە گۆرانیم حەز دەکرد و هاتمە ناو بوارەکەوە. هەر تۆ نی حورمەتەن زۆر کەسی وەکو تۆ هەیە و زۆر کەسی وەکو جەنابیشت هەر عەینی شت لەسەر ڕێچکەی کاک شیروانە. شیروان خۆی لە خۆیان نەبێ بە قسەی قوتابخانەیەکە بەخوا حەلی نییە. یاخوا بەخێر بێی سەر هەردوو چاوم خۆشەویستان سپاسی هەر هەمووتانەکەم ڕۆژی یەکشەمەکەی تر ئەگەر ماین لەگەڵ هونەرمەندی ئەزیز کاک ڕەسوڵ ئاوارە و چەند مۆسیقیەکی تر کاژمێر دوو ڕاستەوخۆ لێسەوە گوران پێیەکەنێ لە خزمەتان ئابم خۆشحاڵتان کردم داوای لێبوردنتان لێیەکەین تا یەکشەمەکەی تر یەینە فلیقاندنی ئەم بەرنامەیە و لە خزمەتانا ئەبین بابە با بڕوا باوکی. چاوی بازی هەروای پەریەی با من بە جەلادم ئای دوو چاوی بازن ئەروەی پەری با بوون بە جەلادن هەی پیان بفەرموون لەیلی بانە دەن عەزابم پیان بفەرموون ئالە جەنە دەن عەزابم گڕگڕ بەم لای گڕگڕ بەو لای گڕگڕ بەم لای گڕگڕ بەو لایە هەی یاری بێ وەفا باوانم لەگەڵ مانایە یاری بێ وەفا باوانم لەگەڵ مانایە. ئای بەوسای زایەقە بەوسای لەمیشە ئای بەوسای زایەقە وەی بەوسای لەمیشە ئەی خەتای من نییە ئاریژیان خەتای ئەویشە خەتای من نییە لەیلی با خەتای ئەویشە هەر وەی پەری با ئەی وەی پەریەکە ئەی چاو ماسەکەم هەی وەی پەریەکە ئەی چاو ماسەکە ئەی لە نێوام شارە باوانم مەرتۆم گەرەکە ئەی لە نێوام شارە باوانم مەرتۆم گەرەکە. ئای تۆ کەی لێم تێیەگەی تۆ تۆ کەی خۆت ڕاستەکەی تۆ تۆ کەی لێم تێیەگەی تۆ تۆ کەی خۆت ڕاستەکەی تۆ پەشیمانم لە ناسین و خۆشەویستی و عەشقی تۆ پەشیمانم لە ناسین و خۆشەویستی و عەشقی تۆ. خۆی دەپۆشێ دەژیا بۆ بەزم و سەما چەند جوانە خۆی دەپۆشێ دەژیا بێ بەزم و سەما بێ وشک و بێ ئارامە بۆ ماشێکی ئەو دەما بێ وشک و بێ ئارامە بۆ ماشێکی ئەو دەما. تۆ کەی لێم تێیەگەی تۆ تۆ کەی خۆت ڕاستەکەی تۆ تۆ کەی لێم تێیەگەی تۆ تۆ کەی خۆت ڕاستەکەی تۆ پەشیمانم نەناسین و خۆشەویستی و عەشقی تۆ پەشیمانم نەناسین و خۆشەویستی و عەشقی تۆ. ئەی بۆی دڵێم لەو بەدانە بیتە گوارت هۆنانە ڕەوی عەمرم نەمێنێ بەو زوڵفەی دەم مەشانە پێم گوت ئاوێزانبم مشەکتم لە بێگانە پرتەقاڵی خاریجە و سێوی باغی لوبنانە ئەم بەندەم پێشکەشە هەر بۆ ڕادوەی گەڕیانە. ئەی بەی ئیمامی ڕەبانی هاوار یا شێخی سانی موخلیسەکان ئێسکانی بەندە دەڵێ گۆرانی پێم گوت ئاوێزانێ بم خۆی دەڵێم تا بەیانی بۆ ڕادوەی گەڕیانە هەموو کارمەندەکانی. ئەی ماڵە بابەکەم نازا حەزم لێ کردی تازە ماڵە بابەکەم نازا حەزم لێ کردی تازە تا لە کارە ترازا هەموو بانگی ئێوارێ کەسی خۆرا دەروازە هەموو بانگی ئێوارێ کەسی خۆرا دەروازە بەڕێوبەری گشتی بەخوا کاک جەزای سازە.